ئای دڵم شێت و دێوانەی ئەو دوو چاوە شینەیە، دڵم شێت و دێوانەی ئەو دوو چاوە شینەیە، تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە غەمگینەیە. ئەگەر دەگریم دەناڵم لە تاو ئەو بێدینەیە، بۆ نازانم چی چارەی ئەو ناڵە و گرینەیە. ئاواتم هەر ماسێکی ئەو لێوە شیرینەیە، دەمرم سەر دەنێمەوە لە تاوی ئامینەیە، لە تاوی ئامین. ئۆف لام لان و لام لانت بم، لام لان و لام لانت بم، لام لان و لام لانت، شێخوای دوومە مەعنت بم، زاگەر میوان ڕادەگری ئەوشۆ بە میوانت بم. محەممەد دڵم خۆشە هەتا شان بە شانت بم، هەر ئەوەندەم لەدەست دێ بڵێم بە قوربانت بم. بژی. هەی ڕۆژێکیان لە قەڵازێ ئەڕۆیشتم بە ڕێگادا، بە موبایل مەشغوڵ بووم خۆم بە ئافرەتێدادا. کاتێ سەرم هەڵێنا پێم وت بمبوورە دادا، ئەی وت هەتی و خۆشوێرنی جوان بڕۆ لە ڕێگادا، لەوە گەورەتر نابی نازانی بڕۆی لە جادا. کاتێکیش بەجێی هێشتم تەماشام کرد لە دوادا، کە بینیم ڕەقەمەکەی کەوتبوو لە سەر جادە. هەی زەنگم لێدا کوتم بزانم ئاخۆ چی لە ئارادا، وامەزانی دڵخۆشە دڵی بە دنیا شادە. ئەی ود وەرتی یەسیرم لەو ژیانە ئازادە، کی کەسێکم خۆشەوێ باوکم من بە ئەو نادا. ئەی ود ئێستا هاوڕێمە هەموو دەرد و حەیادا، گەحدەی سەید بەرزانە سەربەرزە لە دنیادا، خۆی و محەممەدی کوڕی بۆ ئەو باب و ئەولادە. بژی سلێمان ئەڵشۆیی کەس شان لە شانی نادا، بژی محەممەد مستەفا با نەڵێ ناوم نادا. ئەوەی ڕقی لێوەیە بە بابەوە گەوادە، ئامانجاغی لێرەیە بەخێر بێ ئەو وستادە، بەخێر بێ ئەو وستادە. ئای واز دەکەم گۆڕاوی وەکو جاران نەماوی، چەند ساڵە لە دوات وێڵم بای غەریبی و داماوی. شێت شەیدای جوانیتم بۆچی لە من تۆراوی، وەکو من شەیدای تۆمم وا تۆ وا سوتاوی. خوا نەکا بۆ من نەبی شێت دەبم بە تەواوی، دنیا مەرگ و مردنە بۆچی هێندە پۆزاوی. وەرە ئاوێزانت بم هەتا کەی خاوی خاوی، هەڵت دەگرم و دەڕۆم دەستمە هێلەوە و سیاوی. هەر کەس لەو قسەی لە من کا خوایە ڕەش بێ هەناوی، نەڕوا بە ناز و فیزا بوویتە کۆتری هنداوی. لەسەر ئەو قسەی شەڕیانە هۆرمزگار و سنجاوی، هەزار ماشەڵا جوانم باڵای وەکو لاولاوی. ئەفگەڕەک بۆنی دەڕوا بۆنی عەتر و گوڵاوی، ئەی هەی بە قوربانت بم هەتا کەی خاوی خاوی. شادی کاک سلێمانی ئەشهەدو بیللا پیاوی، بۆ محەممەد مستەفایە ماز دەکەم مەرد و چاوی. پایەدار بێ کاک حوسێن بە بەرزی دەینم ناوی، حوسێن دوو گۆمانی لە چێم لێ بەجێ ماوی، بۆ ڕزگار دوو گۆمانی واتی مەسڵاوی. شادی سەید بارزانی لە بۆی ناڵێم بە خاوی، بە ئاکامی هەر دەڵێم کوڕی سەلیم خۆشناوی. ئاکام سەلیم خۆشناو ڕۆی خۆم بۆ داناوی، لەگەڵ محەممەد وەرتیمە و دەیڵێ وەکو شێواوی. هەی ئەو نامەیەی بۆت ناردم ئێستا شەرماوە لەلام، نامەکە خۆی دوو دێرە ئیتر باقی وەسەلام. لەو ساتەوەی جەدیەشتوم نەخۆشم لە نێو جێگام، ئاکا لە خەمی دووریت لە پڕ جەڵدەیەک لێیدام، یاخود وا لە نەنەکەوێ ئیسرائیل لە دەرگەیدام. مێردەکەتم بینیوە لە فەیسبوک و ئینستاگرام، کە چەڵ و کوێر و شەلە بخوا منت بەوەیدام. بەوە نییە دەمبینی لە شای و لە حەفلەیدام، هەمووی بە بۆنەی تۆیە ئاوا بۆ هونەر شەیدام. بژی حوسێن دووگۆمی، بژی حوسێن دووگۆمی، خۆشمەوێ بە قەد برام. گەحدەی سەید بەرزانە دانیشتوە وەکو سەدام، بژی سلێمان ئەڵشۆیی ڕەفیق نییە وەک برام. دامناوە لە جێی برام بۆ محەممەد مستەفایە گەلێ یازیزە لەلام. بۆ ڕزگار دوو گۆمانی، بۆ ڕزگار دوو گۆمانی، ئەو جار لێ یەکەم سەلام. چووکەی کاکە حەسەنم لە خزمەتم. خزمەتم بەردەوام لەم نەمرێ ئامانجاغی چونکەی تۆمە بەردەوام لە خزمەت جەنابت دام هەتاکو لە ڕووی دنیا. ئای بە نەفرەت بێ زەمانم لەگەڵ مندا ڕانایە دنیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتا هەتایە من لازە بەوەیەتا لە ماڵ و لە سەرمایە گەورەی هەر بۆ خوایە هەر خۆی گەورە و پاشایە ئەو دنیایەی دەیبینی هەموو شتێکی تێدایە لە شوێنێکە خۆشیە بەزم و ڕەزم و هەڵایە لە شوێنێک قوڕپێوانە گریان و واوەیلایە لە شوێنێکە بەهارە نە بەعرانە و نە بایە لە شوێنێکە ساردیە و لە شوێنێکە گەرمایە ئەو دنیایەی دەیبینی قابیلی ماشەڵایە سەیری هەر کەسێک دەکەی بە زۆرێکی خوڵقایە یەکێ نەزان و ژێرە یەکێ زندی وریایە یەک دڵتەنگ و غەمبارە یەک لە بەزم و سەمایە یەکێ دەستە مزگەوتێ یەک لە دیسکۆ مەلهایە یەکێ تێر و پۆشتەیە یەکێ برسێ و گەدایە یەکێ بە خۆشی دەژی یەک سەری لێ شێوایە یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی ئاغایە یەک خزم و کەسی زۆرە یەک بێ کەس و تەنیایە یەکێ زۆر کوڕی چاکە یە خوێڕی و بەڕەڵایە شادی کاک سلێمانی ئەو لەو مەزنی سەیدایە بۆگەر کەوتە پیاوەتیان کەسی دەرەقەت نایە مێوانی سەید بارزانیم کوردی ڕوکنی دنیایە پایەدار بێ کاک حەسەن بۆ محەممەد مستەفایە حوسێن دوو گۆمانی چاوی لە چاوم نایە ڕزگاری دوو گۆمانی خۆی نیشانم نەدایە لەبەر چییە ڕزگار دووری لەو کامێرایە شاد بێ شێخەی مەعرەزان کاکە میرە لە دوایە بۆ محەممەد وەرتیە دەنگی وەک کاتۆشایە من ڕابەرم خۆش دەوێ کاکە پێشڕەو لە دوایە هەر پایەدار بێ پشتەر با نەڵێ ناوم نایە محەممەدی سەید بارزانی من بۆی دەکەم دوعایە من محەممەدم خۆش دەوێ ڕەنجی نادەم بەزایە حەسەنی خاڵ قادری ئەو لە بەریتانیایە ڕێبازی خاڵە هەمزەی یادی لە یاداندایە بۆ عەمە گاڤەیە سەد بریا لێرە وایە شادی عەمە گاڤەی دەڵێن لە ئەوڕوپایە. هەی بەزمە شایە هەرایە ماڵم بێ تۆ خەرایە بەزمە شایە هەرایە ماڵم بێ تۆ خەرایە سەد بریا بام لەگەڵ تۆ قەسر و کاروان سەرایە هەر مەکانێ ڕووی تێکەم مەیخانە و کابرایە بێوەفا بەجێی هێشتم ئەی کەی بۆ بەرتەمایە بژی سلێمان ئەڵشۆهی ئەوەتە لە پەنایە گەر لە دوو بەهاتەوە وامزانی ئۆبامایە لە خزمەت جەنابیدام با نەڵێ بێوەفایە لەو شانەم کاک سلێمانە و ئەو محەممەد مستەفایە لێم نەمرێ سەید بارزان سەربەرزە لە دنیاە بۆ سەید محەممەدی کوڕی و هەموو سەیدی دنیاە بۆ حوسێن دوو گۆمانی با نەڵێ ناوم نایە بۆ ڕزگار دوو گۆمانی وەستاوە لەو پەنایە ئەمن ڕزگار بناسم لەبەر شێری هەڵنایە ئەو شۆ خۆی شاردۆتەوە لە ترسی کامێرایە تەسویرکە هەڵمەدمانتگ ئەهانێ لەو پەنایە لەم نەمرێ ئامانجاغی ئەشەد و مامۆستایە لە هەولێرەوە هاتووە لەو منارە و قەڵایە لە ناو گشت هونەرمەندان ئامانجم پێوەستایە هێمن لە دەورت گەڕێم لێی دەل لەو پی هەشتایە محەممەد وەرتی بۆ تەڵێ لەو ئاواز و هەوایە ئەو ناوانە نازانم ئەوەی لەو گەحدەدایە هەر ناوێک لە بەرم بێ من ئەیڵێم و ڕەوایە لە خزمەت هەموویاندام ئەوەی لەو گەحدەدایە خۆشەویستی وەرتیە و محەممەد مستەفایە لەم نەمرێ حەسەن هەمزە مەشهورە لە دنیاە بۆ حوسێن دوو گۆمانی و گشت دوو گۆمی دنیاە نە بۆ شێخەی مەحرەزە با نەڵێ دەنگی نایە میرەی جومحەی مام حەلای مەزامەتی میرەیە با نەڵێ بێ وەفایە بۆ ڕابەر و پێشڕەوە لێم نەمرن ئەو دووبرایە کاک پشت دەربەخێر دێنم بۆ کاک سلێمان برایە ئەمنیش لە خزمەتیدا هەتا دنیا دنیایە محەممەد ئاڵای ژاراوای چی ئەهلی ژاراوایە ئەزانم بە ناوبانگە لێرە و لە ئەوروپایە دووبارە سەید بارزان با نەڵێ دەنگی نایە. لە ئەمریکاش بێمنەتم، ئامانجم لەگەڵدایە، ئامانجم لەگەڵدایە. ئای جوانە چاوی شانازی، بۆچی پێم نابی ڕازی؟ بابانێ بە عەبد وێران لۆها بە عیشوە و نازی، هەر کاتێ دەتدوێنم وا ڕووگرژ و ناسازی، هەر کەس لە کوچە یاری بێ عاسم دەبێ مرازی، سوندم خوارد دەیەم بە شەرعی مەلا و قازی، لە داوی عیشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی، تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی، لە دووری ئەو کچە کویر بووم دەلەرزم وەک هەزازی، تارانت لەسەر گێڕم مەشهەد لەگەر شیرازی، سلەیمانت بۆ هەرزانە بەرز و لێژ و هەورازی، هەولێرێ بەخڕێ دێنێ هەتا دەستەی ئیفرازی، هاباتت بە قوربان بێ تا دەگاتە دەریازی، بۆ دەڵێی دەنگم نایێ بسری شێرم وەک بازی، هەزار بەندت بۆ زووت کەم لەسەر پەنجە ئاوازی، لە سێگا و لە بەیات و لە عەجەم و ئیزازی، هێمن بەل نەشەی لێدا یاڵە بیلەیە گازی، لەگەڵ محەممەد وەرتیمە دەستی شێنێ وەک بازی، بۆ کاک محەممەد وەرتیە بژی وە سەرفرازی، شادی محەممەد مستەفا با لێم نەبێ ناڕازی، حوسێن دوو گۆمانی یاڵە بیدەنە گازی، ڕزگار دوو گۆمانی پایەدار بێ ئیشاڵا لە نێو ئەو شارە شازی، مێوانی سەید بارزانیم بژی بە سەرفرازی، شادی کاک سلێمانی با لێم نەبێ ناڕازی، لە کوردستان مەشهورە و تاجیری نەوت و غازی. بژی. هەی یارم لە لای مێردەکەی کۆت و وەسیل و بەندە، خوارن و خەو و خۆراکی هەمووی ئازار و دەردە، ئەو چوا جوانەی من ئەیڵێم گوناحە پێی بڵێ کوردە، لێواڵە قژی زەردە لێو تەنکە ددان وردە، محەممەد ئاڵای ژاراوێی بۆی دەڵێم وردە وردە، تاجیری زەرد و سفرە با بڵێی سفر و زەردە، لە خزمەت جەنابیدام بۆوی دەڵێم ئەو بەندە، دۆستی سەید بارزانە ئومێدی گەلی کوردە، دووبارە کاکە محەممەد بۆ تۆی دەڵێم ئەو بەندە، بژی ئەهلی ژاراوێ چی فەقیر و دەوڵەمەندە. هەی محەممەد داڵای ژاراوێ بەرزە بە قەد مامەندە، بەرزە بە قەد قەندیل و ئەو سەفین و هەڵگوردە، لێم نەمرێ کاکە حوسێن لەگەڵ کاکە محەممەدا، زۆر لە مێژە ڕەفیقن، زۆر لە مێژە ڕەفیقن، وەڵڵا لەو شار و گوندە خەڵکی بەخیلی دەبا، خەڵکی بەخیلی دەبا، دەتان بینێ لە گەعدە، زۆر کەس لە سایەی وە ئێستا کە دەوڵەمەندە، ئێستا کە دەوڵەمەندە، دەوڵەمەندی پشت درێژ بە هەڵشۆیی پەیوەندە، بژی سلێمان هەڵشۆیی خۆشەویستی محەممەدە، هیچ کەس دەرەقەتی نایە لە ڕۆژی تەنگانەدا، خۆم پیاوەتیم لێ دیوە سوێندم بەو خوداوەندە، سڵاو بێ لە کاک پشدەر با نەڵێ ناو مینەدا، بۆ ڕابەر و پێشڕەوە، بۆ ڕابەر و پێشڕەوە، بەرزیان وەک هەڵەموندە، لە خزمەت جەنابیاندام با نەڵێ ناو مینەدا، بۆ حوسێن دوو گۆمانی، بۆ حوسێن دوو گۆمانی، بۆ تۆی دەڵێم ئەو بەندە، بۆ ڕزگار دوو گۆمانی، بەرزە بە قەد مامەندە، بۆ محەممەد مستەفایە و پیاوە هەرچی محەممەدە. ئای باریکەیە و نازدارم دەسکە گوڵی بەهارم، وەکی گوڵێ شین بووە لە دەوری ئەو ڕووبارە، باڵای باریک و بەرزی لە شێوەی دەرچنارە، لە تاو خۆشەویستی ئەو غەمم خواردن لەو جارە، ئەویش منی خۆشدەوێت دەزانم وەفادارە، گەلێ چوومە داخوازی پتر لە 12 جارە، باوکێکی زاڵمی هەیە دڵی ڕەقە و غەدارە، دەڵێ مەهاڵە هەرگیز هەرگیز نابێ ئەو کارە، ناوێرم زۆری لێ بکەم جار لە خۆرەکەی سوارە، با شێخ و مەلای ببەم بیێنمە ڕا دووبارە. بۆ محەممەد مستەفای دەمێنێ ئەو یادگارە، شادی سەید بارزانی لەو ئیجتیماعەی دیارە، کاک سلێمان ئەڵشۆیی دەیڵێم ئەوەل دووبارە، چاوەکانی ماچ دەکەم باوکی خەڵکی هەژارە، بۆ حوسێن هەمزەیە ئاغای من کاک ڕزگارە، حوسێن دوو گۆمانی دوور بە دوور لە من دیارە، شاد بێ شێخەی مەعرەزان با پێم نەڵێ ئینکارە، کاکە میرە لێرەیە دایدەکوتم وەک گەوارە، زمیرەی جومعەی مام مەلای دەمێنێ ئەو یادگارە، بۆ محەممەد مەرتیە لە نێو قەڵادزێ دیارە، بەندەی محەممەد وەرتیمە لە نێو قەڵادزێ دیارە، هێمن بەن لە شەینێدا بەندم دەڵێی ڕگبارە، لەگەڵ کاک محەممەد وەرتیم زەفتی کا ئەو نەوە، ئای ئامان دەی دەی ئامان شای نێو نەمام، ئامان ئامان دەی دەی ئامان شای نێو نەمام، ئامان سووتام و برژام بۆ تۆ چیژی هەوراو، ئامان سووتام و برژام بۆ تۆ چیژی هەوراو، ئامان. ئافەرم. هەی بارگە و بنم پێچاوە چاوڕەش لە دووری تۆیە لە دووری تۆی ژیڕم من ئەو شین و ڕوڕۆیە نازانم هەتا کوکەی نازانم هەتا کوکەی تۆ بەجێم دێڵی بۆیە سلێمانی لەسەر جێڕم هەتا قەڵازێ و کۆیە سەردەشتت بە قوربان بێ پیران شار و شنۆیە هەولێرت لەسەر جێڕم ئەو شاری هۆلا کۆیە پشت دەرێ لەسەر جێڕم هەتا گەڕی هەڵشۆیە بژی سلێمان هەڵشۆیی بەندم پێشکێش بە تۆیە بۆ حەلی عەبدوڵڵایە بەرزە بە قەد ئاپۆیە بەرزە بە قەد ئاپۆیە بە یادی کاک زەفەرە ئەو بەندەی من بۆ تۆیە بژی محەممەد مستەفا بەرزە وێنەی هەڵۆیە بۆ حوسێن دوو گۆمانی بەندی من ڕاستەوخۆیە لێم نەمرێ سەید بارزان نەڵێ قسەی درۆیە لێم نەمرێ سەید محەممەد زۆری شایی بە تۆیە ئەو کوڕ و بابە بکوژین بە دوور بن لە ڕۆڕۆیە حەسەن هەمزە ئەدوێنم پلە قابیل بە تۆیە ئەدی کوا ڕزگار کوانێ پێم بڵێ ڕزگار کوانێ دەرناچێ لەو ڤیدیۆیە ڕزگار گیان وەرە ئێرە بۆ پێت وایە ناتۆیە. ئای عەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو دنیای بە بێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیای ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاوە و بێوەفای ڕۆیشت و بەجێ هێشتم دێوانە بووم لە سای زاڵم بەزەی نایێ بەو دڵە بێنەوای دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانای من لەو خەم و حەسرەتەی تۆ لەو کەیف و سەفای ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو بەزم و هەڵای ناترسی ئاه و ناڵم بگاتە لای ئەو خوای خێر و خۆشی نەبینی لە بۆ هەتاهەتای ساقی ئامان لە وەرە ئاخر بۆ نای بۆ بڕکە کاسەی دەستم با بمرم لەو ڕێگایەی هیچ شتێ ناکە چارەی ئەو دڵە بێ هیوایەی نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانایەی لەگەڵ محەممەد وەرتیمە وا دەیڵێن لەو هەوایەی هێمن بەن لە شەی لێدا لێی دەبۆ زەڕ بوونایەی کاک سڵێمان هەڵشۆی سەد سڵاو لەو ئاغایەی شادی سەید بارزانی بە خۆم دەبمە ئیمایەی بۆ محەممەد مستەفایە بۆ من سێبەر و سایەی حوسێن دوو گۆمانی سڵاو لەو کوڕە ئازایەی هەر بەندەی کاک ڕزگاریم دڵخۆش بێ لەو دنیایەی بۆ شێخەی مەعرەزان بەرز بێ پلە و پایەی میرەی جومعەی مام مەلای دانیشتیە لەو پەنایەی هەڵبەت جوانم تەسویر کە ئەوشۆ بەو کامێرایەی ئەوشۆ بەو کامێ ئای ئامان دەی دەی ئامان شای نێو نەمام ئامان ئامان دەی دەی ئامان شای نێو نەمام ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەوراو ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەوراو ئامان. هەی بەینێکە بێ هەواڵی لە من کەوتوویە شاران دەمرم دەگری مەسووتیم لەگەڵ خەم و ئازاران نەخۆشی سەر جێگەمە دەژیم وەک دەردەداران زەعیف زەرد هەڵگەڕاوم هێندی بکێشم سیگاران. هەی بمبینی نامناسیەوە بە شێوە و بە ئاکاران. تەواو شێوەم گۆڕاوە نەما محەممەدی جاران، نەماوە ئەو محەممەدەی ئەهاتە دەرێواران. تەنجی لە کەیف و لە کر ی بەند بێژ و شەیاران، بە لای ماڵتاندا دەهات سوارە بوو لە سەیاران. یاخود بەندی سەردەشتی باب کەیوان و کۆماران، ژیانم لێ تاڵ بووە ژیانم لێ تاڵ بووە، لەگەڵ غەم و هەزاران لەگەڵ غەم و ئازاران. جارێ نەهاتە ژوانم هەر جارێ لە هەزاران، ئێستا دڵ بریندارم ئەژم وەک برینداران. بارگای غەمم پێچاوە ئەڕۆم کەوتوومە شاران، هەتا کەی بناڵێنم لەگەڵ نامە و یادگاران. هەزار نامەم بۆ ناردی ئازیزم جاری جاران، هەرچەندە بێ وەفا بووی لە ڕیزی خیانەتکاران. بەڵام ئێستاش بێوە بەڵام ئێستاش بێوە بە شەرتی وەفاداران. لە پێشت ڕادەوەستم سەڕێتەکەم گوڵباران، لەگەڵت دانیشم ئێستاش بە هەوای جاران. بژی سلێمان ئەڵشۆیی ئەیڵێم وەک جاری جاران، وە محەممەد مستەفایە لە ڕیزەی شێڕە سواران. محەممەد دڵ غەمبارە ئەو شۆ وەکو غەمباران، منیش وەک تۆ غەمبارم لە پار و لە پێراران. لەگەڵ کاکە حوسێنە لە بیرمە جاری جاران، ئەیانەویست لێکتان کەن بەعزێ لە دوژمنداران، لە ناحەز و زۆرداران، بەڵام ئێوە نەدووڕان لەم حامە لەو قوماران. بۆ سلێمانی هەڵشۆیی ئەیڵێم ئەو لە نەواران، لێم نەمرێ سەید بارزان ئەیڵێم بە هەوای جاران. کاکامانجم لەگەڵە کاکامانجم لەگەڵە وەستام وەک هەواداران. ئەشهەد و هونەرمەندە تاکە لە نێو شەیارە. ئای بۆ دەڵێم کەمە کەمە لە عەرنجەی گوڵ بەدەمە، خودا لەو یارەی هەمە دەسووتێ دەڵێی شەمە. دەیکەم بە گا و گەردوون هەرچی سەروەتی هەمە، لەبەر خۆفی خوای نەبێ وەک جووی بۆ دەگرم شەمە. غەمی باڵای تۆ دەخۆم بێجگە لەو دەردەی هەمە، زەردە خەنەک دەبارێ لەو شەکرە سێو و دەمە. هێندە دوورت لێ گرتووم بۆیە ئارامم نەما، جوانی وەک تۆم نەدیتیە لەو قەڕن و لەو سەردەمە. لەبەر ئەو زولفەی نەمرم ژاکاوە وەک عەلەمە، لەگەڵ محەممەد وەرتیمە لە خزمەتیدا هەمە. شاد بێ ئەو هونەرمەندە هەتا وەسفی کەم کەمە، کاک سلێمان ئەڵشۆیی مەشهوری نێو عالەمە. ئەو خوایە لێت بەدوور کا هەرچی پەژارە و غەمە، دووبارە کاک سلێمان بەندەی بۆ خاتر جەمە. دەڵێ سەرۆک حکومەتە لە خزمەتیدا هەمە، هەرچەند لکسزی هەیبێ هەر هەمووی بێ ڕەقەمە. ئافەرن ژیامان جیاخی هەمووی بۆ سلێمان هەڵشۆیە. ئەو بەندە بۆ محەممەد مستەفا پێشکەشە بە خۆی. ئەی لە سەرتاپای تەمەنم کە هاتمە ڕووی دنیاوە، تاڵی شوێنیم زۆر بینی ژیانم بەڕێو کراوە. قەتاوا دڵخۆش نیمە کە قەولم بە تۆ داوە، قەول و بەڵیانم ڕاستە بەو کەسەی بە حەواوە. دەنێرم بۆ خوازبێنیت ئەبینە بووک و زاوە، قەول و بەڵیانیم ڕاستە پەیمانە بە تۆم داوە. تا ماوم دڵ ناگۆڕم هەتا ژیانم ماوە، لە تۆ جوانتر نییە و جوانتر نەخوڵقاوە. جوانی هەزار نەفەرە ئەو خوایە بە تۆی داوە، خۆشم مەوێی بە دڵ و گیان عیشقت لە دڵمی داوە. خۆشەویستیت بەڕاستی خەمانە هاتە لاوە، ئەمنیش شەو بەندە دەڵێم تایبەت بۆ کەڵە پیاوە. بۆ محەممەد مستەفایە تازە قەولێکی داوە، ئەجەل لەو نەنام کوژێ محەممەد ببیە بەزاوە. بۆم حەفلەکەی بۆ دەکەم لەگەڵ ئەو کەڵە پیاوە، ئامانج لە هەولێر دێنم وەڵا ئەو کەڵە پیاوە. بە سلێمان هەڵشۆیی بێ لە گزیزەکەی وەستاوە، یا حوسێن دوو گۆمانی و سەیدیشم لە بیر ماوە. گوێت لە من بێ کاک سەید ئێستاش لە بیرم ماوە، ئێستاکەش خوێنی لێ دێ ئەو چەقۆی کە لێت داوە. لە خزمەتتدا هەمە نەڵێی بیری نەماوە، بەخێر بێی ئامانجاخی بەخێر بێی سەرەچاوە. وا لە شاری قەڵازێی ماڵێمە بەش نەکراوە، قەڵازێ شەر هەولێرە بۆ ئەو کەسەی مەرد و پیاوە. من ئامانجم خۆشەوێ لە هەولێرێ بەناوە، لە هونەرمەندی هەولێرێ بەندی بە هەمووان داوە.